ئەچینە لای گەنجێکی خۆشەویست کە بەڕێزیان لە ڕێگەی تۆپی وەرزشیەوە چەند جوڵەیەکی جیاواز ئەنجامێن بێگومان ئەم گەنجە لە ڕێگەی وەرزشەوە ڕیکۆردە جیهانیەکانی شکاندووە و ناوی تۆمار کراوە لە ڕێگەی کتێبی گینسەوە بۆیە ئەچینە لای خۆی بە وردی زانیاریەکانی لێ وەرەگرین با بزانین ئەمە ماوەی چەنێکە سەرقاڵی ئەم جوڵەیە کە پێوترێت جوڵەی ئازاد freestyle لە زاری خۆی کۆمەڵێک پرسیاری لێکەین و وردەکاریەکان زیاتر لە خۆی وەرەگرین ئەچینە لای زۆر بەڕێز کاک ڕێباز مەهدی کە بەڕێزیان وەکو وەرزشەوانێک ئەمڕۆ لە لامان لە ستۆدیۆ ڕۆژێکی نوێ ئامادەیە. کاک ڕێباز بەخێرهاتی، سڵاو لێ بێت. بەیانی باش کاک ڕێباز. زۆر بەخێر بێی. سەرەتا دەستخۆشیت لێ ئەکەین لە دەستپێکەکەمانە هاوکارانمان بڕوانامەکە یاخو ناوی کتێبی ناوی تۆ چۆتە گینسەوە ئەمە بۆ خۆی لە خۆیا سەرکەوتنێکە دروست. چونکە زانین کە ئەو شکاندنی ڕیکۆردانە لە هەموو بوارە جیاوازەکانە خەڵکانێکی زۆر هەوڵی بۆ ئەیەن. ئەم جۆرە وەرزشەی تۆش وەرزشێکی تایبەتە ئێمە دەست خۆشی لێکەین سوپاس بۆ وەکو گەنجێکی کورد کە ئەمە هەمووی شانازیە بۆ ئێمە سەرکەوتوو بیت. پێمان بڵێ ماوەی چەند ساڵە خەریکی ئەم وەرزشەی و ئەم وەرزشەی تۆ چییە بۆی لای ئێمە و بینەرەکانیش تۆزێ بەرچاو ڕوونیمان هەبێت. بەڵێ سەرەتا زۆر سوپاس بۆ میوانداری کردنم. سوپاس. بەخێرات. من یاریزانی freestyle م یان وەرزشی ئازاد وەکو خۆتان ئاماژەتان پێیە freestyle واتە تۆ free یت واتە تۆ ئازادی هەر جوڵەیەک ئەکەیت تێگەی هەنێک جیاوازی هەیە لە تۆپێن بەڵام سینیشی هەیە بۆ نمونە لە تۆپێن هەر تۆپ بەکارێ لە freestyle ش هەر تۆپ بەکاری بەڵام جیاوازن دوو وەرزشی جیاوازن یاسای خۆیان هەیە پاڵەوانێتی خۆیان هەیە پێشتر یاریزانی تۆپی پێ بووم تا 2014 لە 2014ەوە کە لەسەر یوتیوب و social media ئەم جوڵانەم بینی زۆرم پێ جوان بوو جا حەزم کرد چەند جوڵەیەک فێر بووم و دوایەوە کە دۆزیمەوە ئەم ئەم وەرزشە جیاوازە لە تۆپێن ویستم ببم بە نوێنەرێکی نوێنەری کوردستان چونکە نوێنەرمان نەبوو لەم لەم وەرزشە جا ماوەی نۆ ساڵیشە ئەم وەرزشە ئەکەم. زۆر باشە کەواتە کاک ڕێباز ئەوەی کە سەرنجی تۆی ڕاکێشا ئەوە بوو کە تۆ ماوەیەکی زۆر لە ڕێگەی channel ی یوتوبە یوتوبەوە لە ڕێگەی social media وە با بڵێین تەماشای زۆرێک لەو یاریانەت ئەکرد لە ڕێگەی ئەوەوە زیاتر حەزت لە جوڵە وەرزشیەکە بوو کە خۆت با بڵێین زیاتر خۆ دەبینیتەوە لەو بوارە جوڵەی ئازاد freestyle ئەمە زیاتر سەرنجی ڕاکێشای با بینە سەر ئەوەی کاک ڕێباز تۆ بۆ ماوەی چوار جارە ناو تۆمار کراوە لە ڕێگەی کتێبی گینسەوە ئەمە ڕیکۆردت شکاندووە ئەمە جێگەی دەستخۆشیە چونکە کەم کەس هەیە کە بتوانێت ئەو ڕیکۆردە بشکێنێت و بەشدار بێت لەوەی کە لەو وەرزشیە ئاستێکی باش بەدەست بێنێت تا چەندە هاوکارێکی باش ئەبیت بۆ گەنجەکانی خۆمان خەڵکی کوردستان کە بتوانیت زیاتر ئەم جوڵە وەرزشیە لەناو گەنجەکانی خۆشمانا زیاتر گرنگی پێ بدرێت بە حوکمی کە تۆ سەردانی هەرێمی کوردستانت کردۆتەوە ماوەیەک پێم وابێت لە شاری بەریتانیا لەوێ بووی بەس ئێستا بە سەردان هاتوویتەتەوە ئێرە. زۆر ڕاستە. یەکەم جار کە ناوم تۆمار کرد لە کتێبی گینس 2018 بوو ئەوە لەگەڵ کەسێکی کا بوو هاوڕێکی ئینگلیزم بوو بەیەکەوە کردمان پێشتر من هەر ناوی کتێبی گینسم بیست بوو هەنی لەوێش هەر شتێکی زۆر گەورە و جیهانیە جا ویستم ناوی خۆم بکەمە ئەم کتێبەوە چونکە ئەو توانایم هەبوو بەڵام دوای دوو ساڵ کە پەرم بە وەرزشەکەم یا کە دوای ڕاهێنانێکی زۆر زانیم ئەتوانم لە چەند جوڵەیەکی کەشا ئەم تۆمارە بکەم لە کتێبی گینس ئەویش 2020 بوو و ساڵی 2022 کە پار ساڵ بوو دوو ناوی ترم تۆمار کرد کە بە چوارەکە بە یەکجار بە یەکەوە چوار دانم تۆمار کرد و لە داهاتووشا بە تەمام بیکەم بە دە دانە پێشەوەی واز لەم وەرزشە بێنم. زۆر باشە. هەنێک جوڵە هەیە زۆر ئاسانە لەم وەرزشە یانی ئەگەر بۆ نمونە ئەگەر جوڵەی ئاسانم بکردایە ئاسانتر کە ئەڵێم ئاسان بۆ من وەکو وەرزشوان ئاسانە بۆ خەڵکی ئاسایی ئاسان نییە ڕاست. بەڵام حەزەکەم شتێک بکەم کە شانازی پێوە بکەم جا ئەگەر ئەگەر بۆ نمونە تەنها ئامانجی من ئەوە بوایە ناوم لەم لەم پەرتوکە یا لەم کتێبە تۆمار بکەم لەوانەیە تا ئێستا هەشت یان دە دانەم تۆمار کردایە بەڵام ئەمەوێ شتێک بکەم کە شانازی پێوە بکەم. زۆر باشە ئەنجامدانی هەر وەرزشێک پێویستی بە ڕاهێنانە ڕۆژانە بەڵێ. ڕاهێنانەکانی تۆ چییە کە تۆ بەڕاستی لە وڵاتی بەریتانیا هەر کەسێک لە بوارێکا حەزێکی هەبێ ئەوان زیاتر هاوکاری ئەکەن یانی ڕێخۆشکەرێکی زۆر باشیان زۆر هەیە ڕاستە. تر لە یانەکانا بێ یان لە شوێنێکی تایبەت هەبێ ڕاهێنانەکانی تۆ تاکە کەسییە یاخود چۆنە؟ بەڵێ ڕاهێنانی freestyle تاکە کەسییە باشە. وەکو ئاماژەم پێیا لە ڕێی یوتیوبەوە فێر بووم ئەبێ جوڵەکان فێربی دانە بە دانە دوای چەند ساڵێک ئەیانکەی بە یەکا و پێڵن combo لە ئینگلیزی یان combination دواتر ئاست و بەرز بێتەوە بەپێی ڕاهێنان ڕاهێنان کردنیش پێشتر کە تۆزە گەنجتر بووم با بڵێین ماوەی چوار بۆ پێنج کاتژمێر ڕاهێنانم ئەکرد بەڵام ئێستا کەمتر بۆتەوە بۆ سێ کاتژمێر. و ئێستاش لە کوردستان ئەوە بۆ سێ هەفتە دەچێ من ڕاهێنانم نەکردوو کە زۆریش باش نییە بۆم بەڵام چونکە نۆ ساڵە ڕاهێنانم کردووە بە بەردەوامی ویستم پشوویەک وەرگرم بێمە وڵاتی خۆمان و ئەم وەرزشەش بە کوردستان بناسێنم. ئەم وەرزشە پێویستی بە ڕاهێنەرێک نییە لەگەڵتا بێت کە بتوانێ هەندێ جار کۆمەڵێ ڕێنمایی کە با بە تۆ یاخود هەر خۆت ئەو جوڵانە ئەهێنی ماوەی چەنێکی بوێ هەتا خۆتی لەسەر ڕایەنی خۆت دووبارەی ئەکەیتەوە. بەڵێ خۆ جوڵەکان ئەهێنی و خۆ ڕاهێنانەکەی لەسەری بەڵام ئەگەر کەسێک هەبێ شارەزا بێ پێشتر باشتر فێرەبی بۆ نمونە ئێستا من ئیشی من لەسەرەوەیە بژێوی منەوە لەسەرەوەیە کە وانە بە خەڵک بڵێم ماڵە بە مناڵ بە تایبەتی بڵین کە ئەگەر کەسێک هەبێ ئەزموونێ بێ لە وەرزشەکە زووتر فێرەبی بۆ نمونە من لە ڕێگەی یوتیوبە فێرە بووم ئەبێ خۆم سەیری ڤیدیۆکان بکەم ڤیدیۆکان خاو بکەمەوە بۆی تێبگەم لێی بەڵام کەسێکی ئەزمووندار هەبێ بۆ نمونە وەکو خۆم جوڵەکان ئاسانتر فێرەبی. ڕاست ڕاستە وەک ئەبینین ئێستا لە شاشەشەوە هاوکارانم کۆمەڵێک وێنە نیشان ئەیەن کە ئەمە تەواوی ئەو جوڵە وەرزشیانەیە کە تۆ زیاتر ڕۆژانە زیاتر خۆتی تیا بینی تۆ زیاتر لە بوارەکەیە کارت لەسەر کردووە کاک ڕێباز زۆر حەزەکەم پرسیاری ئەوت لێ بکەم تایبەتمەندی ئەو تۆپە ئەم جوڵە وەرزشیەی کە تۆی کەی ئەبێت تۆپەکە تایبەتمەندیەکەی زۆر باش بێت یان بە هەموو جۆرە تۆپێک ئەکرێ ئەم جوڵە وەرزشیەی کە تۆ ئەنجامی ئەی؟ بەڵێ لە لە freestyle ا ڕستەیەک هەیە پێی ئەڵێن All you need is a ball واتە تاکە شتێک ئەتەوێ تۆپێکە واتە هاوڕێ ناوێ ڕاهێنەرت ناوێ تەنها خۆت و تۆپێک بۆیە ڕاهێنان دەست پێ بکەی باش. کە کە دوای ماوەیەک بووی بە professional یان پیشەگەر ئەو کاتە ئەبێ تۆپێکی تایبەتی پێڵاوی تایبەتی جلی تایبەتیەوە بێ وەکو تۆپێن چونکە ئەم تۆپە گەر سەیری بکەن تۆزێک ئەلکێ بە لاشەیە با بڵێین چونکە ئێمە جاری وایە کە کە ڕاهێنان ئەکەین با بڵێین ئارەقی زۆر ئەکەین جا ئەگەر ئەمە نەلکێ بە لاشەمانە تۆپەکە ئەخزێ بە تایبەتی بۆ نمایشکردن جا لە نمایشکردنا تۆپ خستن شتێکی جوان نییە لەم وەرشە لە لە پاڵاوێنتەکان با بڵێین زۆر گرنگییان بە تۆپ نەخستن لە ڕاهێنان لە لە کاتی چ جیاوازیەکی هەیە لەگەڵ تۆپی ئەوەی کە لەناو یاریگاکان یاری پێکەن چونکە لێرەوە من هەستی پێکەم گەر هاوکارانیش یارمەتیم بەن ئەمەوێت دەستێکی لێ بەم زبریەکی پێوە دیارە زبرێکی پێیە بەڵێ وەکو وەکو ئاماژەم پێیە ئەلکێ بە لاشەیە ئەمە نەرمتریشە لە نەرمتریشە چاو ئەوەی کە بۆی کە بمێنێتەوە لەسەر قاچوانت نەرمتریشە باشە ئێمە و بینەرەکانمان ئەمانەوێت هەر چەند جوڵەیەکی سادەش بێ بۆمان ئەنجام بدەن. سپاس. چونکە ستۆدیۆکەشمانە و شوێنێکی زۆر لەبار نییە بۆ ئەم جوڵانە بەڵام دەستت خۆش بێ بۆ لە بینەرەکانمان حەزمان کرد جار بێ لەو جوڵانە بینن. ئەگەر پێ خۆش بێ ئەمەوێت چەند جوڵەیەک فێرکەم ئەگەر پێ خۆش بێ. وەڵای جلەکان و پێڵاوەکانی من لەوانەیە وەکو هی تۆ لەبار نەبێ بۆ جوڵانە. بەڵام یەک جوڵە فێرەکەم کە هەموو کەس ئەتوانێ فێر بێ. ڕەنگە ئەگەر بە جلوبەرگی وەرزشەوە بێ زیاتر زیاتر ئاسانترە بەڵێ ئێستا بۆ نموونە ئەم جوڵەیە بنچینەیە لە freestyle ا وە زۆر پێویستیشە وە زۆر لە یاریزانەکانیش ئەزانن شتێکی ئاسانە تە بە دە پێنج چرکە فێرەبی. بزانین پێنج چرکە پێنج چرکە. ئەدی بزانین سەرکۆ چۆنی. ئێستا بۆ نمونە هەرچیم کرد دوای منە دووبارەی کەرەوە هەرچیم کرد دوای سەیری سەرەوە بکە دەستەکانت بەرز کەرەوە ئاوا وەکو من ئەکە سەیری من کە دەستەکانت بەرز کەرەوە. ئەتوام چاکەتەکەم دانێم؟ زۆر ئاسایی. سەرکۆ بێ باش خۆتی بۆ ئامادە بکەی. وەڵای قسەی کردە هەر جلی وەرزشم لەبەرە کۆ. وەڵا حەقی خۆی بوو. ئێستا من لەسەر پشتی دانێم. ئاوا بم پشتیشم ڕێکەم. ئێستا دەستت بەرز کەوە بۆ سەرەوە. ئێ زۆر چاکە ئێستا هەرچەندە مایکیش و پێوە نازانم ئەتوانی بەڵام تاقیەکەینەوە بۆ نمونە ئێستا ئەگەر ڕایگری تۆپەکە ئەبێ سەی سەرەوە بکەی بەڵام ئەگەر سەیری ڕێکی خۆ سەیری ڕێکی خۆ بکەی بەڵێ باشە بەڵام ئەگەر بتەوێ بۆ نمونە وەکو ئەمە بکەی پێڵن flick بە ئینگلیزی نازانم بە کوردی چی پێڵێن ئەگەر تۆ flick ی بکەی سەری خوارەوەکەی بۆی تۆپەکە لەسەر ملتەوە بڕۆتە خوارەوە سەیری کە بۆ سەرەوە هادی بزانم توانم دەست بەرز کەرەوە بۆی ڕایگری ئێستا سەر بۆ خوارەوە و زۆر چاکە. بەخوا نەهاتەوە. زۆر چاکە. ئەوە گەر جلوبەرگی وەرزشی لەبەرا بێ یانی ئاسانتر جوڵە وەرزشیەکە بەڵام کاتێکی زۆری شەوێ وەکو ڕاهێنان کردن چونکە ئەم جوڵانە من دانە دانە فێر بووم چەند کاژمێرێکم پێ چووە هەموو دانەیەک. ئەوەی کە زۆر گرنگە منیش سەرنجم ماوە لەو جوڵانەی کە لە یوتوبا کرێ بە تایبەتیش. تەرکیزێکی زۆر زۆری ئەوێ زۆر. یانی ئەبێ زۆر زۆر وریا بی لەوەی کە هەم ئازارت پێ نەگا چونکە لە وێنەکانیشا بینیمان تۆ بەرزبوونەوەش هەبوو لەگەڵ ئەوەی کە یاری بە بەڵێ تۆپەکە وەک ئەکەی. و بە پێی ئەو شوێنەشە کە تیایە بۆ نموونە لێرە ئەو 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 مەسافەمان نەبوو با بڵێین بە ڕاستە. پێی ئەوە جووڵەکان بکەم ئەگەر بۆ نموونە لە ناو ئاو بم لە لە لەسەر شاخ بم جیاوازترە بێ. جیاوازترە ئەگەر بۆ نموونە ئەحمایەکی باشی بۆ بکەم پێشتر ڕاستە ئەوە ئینجا باشتریشە تۆ بێ. لە کەشێکی کراوە و ئۆکسجینێکی باشترە بێ بەڵێ. ئەتوانی باش بی. زۆر ڕاستە دەست خۆش زۆر بێ. ڕاستە کاک سپاس. ڕێباز فەرموو بەڵێ. دانیشە با کۆمەڵێک گفتوگۆی تر بکەین. بەڵێ. دەست خۆش بێت جوڵە وەرزشیەکان بە جدی زۆر زۆر سەرنج سپاس ڕاکێش ئەکەم. بوو سەرکۆوا بوو یانی دەستت زۆر خۆش بێت. سپاس شتێکی ئەکەم. جیاواز بوو کاک ڕێباز بەڵێ. کە سەرەتا دەستی یایە ئەم جوڵە وەرزشیە جوڵەی ئازاد بەڵێ. سەرەتا دەستپێکی جوڵە وەرزشیەکەت قورس نەبوو تا هەنگاوەکانی جوڵە وەرزشیەکانت بە ئاسانی تێپەڕان چونکە ڕەنگە هەموو کارێک، هەموو جوڵەیەکی وەرزشیش بە تایبەت وەکو وەرزشەوانێک ڕەنگە سەرەتا قورس بێت بەڵام دواجار وردە وردە ئاسانە بێت و ڕایت لەگەڵ جوڵەکەی وایە؟ زۆر ڕاستە ئیستا بۆ نمونە کە نمایش ئەکەم ئەو کەسانەی کە سەیرم ئەکەن ئەڵێن تۆ وای لێکەی زۆر ئاسان دەرکەوێ لە چاو بەڵام ئەوە هی هی بەرهەمی چەندان ساڵ ڕاهێنان کردنە بۆ نمونە لە سەرەتاوە ئەگەر ئەگەر ئەوانەی کە تەماشامان کەن ئەم بینەرە خۆشەویستانە ئەگەر بڕۆنە سەر کەناڵی یوتیوبەکەم سەیری ڤیدیۆ کۆنەکانم بکەن ئەوانەی کە پێشتر دەستم پێکردوە بۆ نمونە ئەبینن کە منیش چۆن دەستم پێکردوە یانی بەبێ بە قۆناغێکی زۆر تەنگا بڵێین تێپەڕی شەش مانگی یەکەم زۆر گرانە ساڵی یەکەمیش با بڵێین وردە وردە ستایلی خۆ ئێمە ستایلمان جیاوازە هەر هەر freestyler ێک با بڵێن freestyler واتە وەرزشوانەکان ستایلی خۆی جیاوازە یان شێوازی کردنی جوڵەکانی جیاوازە جا بێ ساڵی یەکەم با بڵێین تەنها ئەو ئەو جوڵانە فێربی کە حەز لێیە دواتریش ئەیکەی بە ستایلی خۆ جا وە تەرکیزێکی زۆریش هەوێ وەکو ئاماژەو پێیە ئەبێ زۆر ئەبێ زۆر هێمنیش بی نابێ زوو واز بێنی چونکە تۆپێن با بڵێین وەکو جوڵەی freestyle نییە تۆپێن تەنها ئامانجی تۆپ گۆڵ کردنە با بڵێین بەڵام لە freestyle ا تۆ بڵێ ئمڕۆ تۆ پاڵەوانی جیهانی بەڵام مانگێکی تر ئەگەر ڕاهێنان نەکەی شتی نوێتر یان تازەتر فێر نەبی نایبەیتەوە بە بڵێی زۆر باشە پاڵەوانێتیەکە. کاک ڕێباز تۆ وەکو ئەوی هەیە دووەم یاریزانیشی لەسەر ئاستی وڵاتی بەریتانیا کە بەڵێ. توانیوتە ئاستێکی زۆر زۆر باش بەدەست بێنیت بەڵێ. feedback ی وڵاتی بەریتانیا کە تۆ پێم وابێ بە گروپاج لە ڕێگەی ڕاهێنانە وەرزشیەکان و ئەم جوڵەی ئازادەتان ئەنجام ئەیا feedback ی ئەوان چۆن بوو کە لەگەڵ گەنجێکی کوردا بەو شێوازە ئەم جوڵە وەرزشیانە ئەنجام ئەیەن؟ بەڵێ ئەوان زۆر پشتگیری ئەکەن لە هەر بوارێکی وەرزشا بێ لە هەر بوارێکی با بڵێین هونەرا بێ نەک وەرزش بەڵام ڕاستەوخۆ لەلایەن حکومەتەوە پشتگیری ناکرێ لەم وڵاتانە بەڵام لەلایەن کۆمپانیا و organization ەکانەوە بڵێی پشتگیری ئەکرێ بۆ نمونە ئەبینن تۆ کەسێکی سەرکەوتووی هەوڵەیەن تۆ بخەنە پێشەوە بۆ ئەوەی دەرکەوی ڕاست. تێگەی و هەوڵەیەن وا بکەن بە تۆ کە ئاسانتر بێ بۆ نموونە پار ویستم بڕۆم بۆ پاڵەوانێتی جیهان ئاسان نەبوو بەڵام ئەوان یارمەتیان دام بۆی بچم بۆ پاڵەوانێتی جیهان کە پارساڵ لە وڵاتی چەک Republic لە شاری پراگ کرا کە لە بەشێکیشا پلەی پێنجەم هێنا بەڵام ئەوە یەکەم جارم بوو لە پاڵەوانێتی جیهان لە نێوان 400 400 بەشدار بوو. لەگەڵ ئەوەی کە ئەم شێوازی وەرزشە توانی لە سەربەستانە لەسەر شەقامەکانی چونکە بینیومانە چەند یاریزانێک خەڵکی زۆر بەلای خۆیان ڕاکێشوە سەرنج یانی تۆ هەموو ڕۆژێ توانی نمایشێک بۆ خۆت بکەیت لەوێ لەسەر شەقامەکان یاخو لەو شوێنانەی کە پارکن شوێنێکی تایبەتیە بێ خەڵک چۆنن بەرامبەر ئەم وەرزشە خەڵک تا چەند یەن بەرەو ڕووی ئەم وەرزشە و حەزی لێکەن؟ بەڵێ لەوێ ئێستا یەکەم لەسەر شەقام من قەت نمایشم نەکردوە تەنها بۆ ڤیدیۆ کردومە لە لە بەریتانیا لە بەریتانیا چونکە ئیشی من ئەمەیە وەکو پیشە و ئەبێ booking بکرێم واتە ئەبێ تۆ چەند مانگێک پێشەوە پێم بڵێی بۆ نە فیستیڤاڵێک هەیە بێ booking م بکەی بۆ ئەوەی بێم بۆ فستیڤاڵ و نمایشی خۆم بکەم بەڵام لە کوردستان بۆیە لەسەر شەقامەکان کردم بۆ ئەوەی هەم وەرزشەکە بە کوردستان بناسێنم هەم هەوادارێکی زۆریشم هەیە لە هەموو شارەکانی کوردستان جا ویستم لە پایتەختەوە لە پایتەختی خۆشەویستەوە لە هەولێرەوە دەست پێ بکەم سلێمانی کەلار بە هەموویا گەڕاوم نمایشم بۆ کردوون و لەسەریشم نەبووە نمایش کەم چونکە من لە holiday م یان لە پشووام بەڵام وتم با ئەم نمایشیان بۆ بکەم بۆ ئەوەی بێ بە هاندەرێک بۆ نەوەکانی باشە داهاتوو. کە ئامانجە ئەوەیە تۆ لێرەش کۆمەڵێک گەنج فێری ئەم وەرزشە بن بەڵێ. بۆ ڕاهێنان بە ئەو ماوەی کە لێرەیت ڕاهێنان بە چەند کەسێک ناکەی ئەوانەی کە زوو شتەکان وەرەگرن چونکە زۆر کەس هەیە ڕاستەوخۆ زۆر بەڵێ. زوو جوڵەکان ئەتوانێ جێبەجێ بکات حەزی لە جوڵە لەگەڵ ئەوانە وەرزشیەکانە. بکات بۆی کە بتوانێ کۆمەڵێک کەسی کە فێر کات. بەڵێ لەوێ خۆم فێرگەی خۆم هەیە لەوێ لە وڵاتی باشە. بەریتانیا وە لە نمایشەکانیشەوە من لە ڕووی مادیەوە دەعم ئەکرێم بۆ نمونە ئەو فێرگانە یان نمایشانە کە ئەیکەم هەمووی با بڵێین بە پارە ئەیکەم بەڵام لێرە هەموویم بە خۆڕایی کردووە چونکە وەکو خۆشەویستیەک بۆ وڵاتەکەم. بەڵام فێرکردن هەر کەسێک بۆ نمونە تاکە کەسی هاتووە فێرم کردووە لێرەش بەڵام نەچووم بۆ نمونە ئەکادیمیایەک یان فێرگەیەک دانم چونکە ئەوە چێتە بواری ئیشەوە و منیش ئیشم نەکردوە تا ئێستا بە خۆڕایی با بڵێین لە هیچ شوێنێک بەڵام لە کوردستان ئیش کردوومە بۆ ئەوەی خۆشەویستی خۆم بۆ وڵاتەکەم دەربڕم و هانیان بدەم ئەگەر نەتوانم فێریشان بکەم چونکە زۆرن یانی لە شارەکان زۆرن فریا هەمووی ناکەوم بەڵام ئەگەر لە داهاتووە بۆ نمونە ئەکادیمیەکەم یان فێرگەکەی خۆم ناوبانگی دەرکرد و کەسێک ویستی لێرە دەعمم بکا ئەتوانم لقێک لە کوردستان بکەمەوە یان لە شار چەند شارێکی کوردستان بکەم و مناڵی ئەم ئەم وڵاتەیش فێر کەم. باشە کاک ڕێباز پێم وابێ بە ئاستێکی پیشەگەرانە ئەتەوێ زیاتر گەنجەکانی خۆشمان فێری ئەو جوڵە وەرزشیانە ببن ئەمە جێگەی دەستخۆشیە بێینە سەر ئەوەی ئەم جوڵە وەرزشیە تا چەندە لە ڕووی دەروونی و لە ڕووی تەندروستیەوە کاریگەریەکی زۆر زۆر باش ئەکاتە سەر تەواوی ئەو کەسانەی کە حەزیان بەم جوڵە وەرزشیەیە بە تایبەت پێم وابێت لە لای خۆشمان سەرکۆ بە حوکمی ئەوەی هەمووان سەرقاڵین هەمووان ڕۆژانە کار و پیشەکەمان هەیە بەڵام ئەگەر زۆر کاتێ ئەم جوڵە وەرزشیانە ئەنجام بەین بە تایبەت گەنجەکان کە هاوشێوەی تۆ هاوتەمەنی تۆ حەزیان بەم جوڵە وەرزشیە بێ لە ڕووی دەروونی و تەندروستیەوە بە بۆچوونی تۆ تا چەندە سوودت لێ وەرگرتووە؟ بەڵێ خۆی وەرزش بە هەر وەرزشێک بێت سوودی بۆ دەروونی و بۆ بۆ مێشک و بۆ وەکو وەکو وەرزشوان هەیە وەکو لەشولارێکی جوان و پێ با بڵێین من کە بۆ نمونە وڵاتی بەریتانیا با بۆ نمونە بێنمەوە وڵاتی بەریتانیا ئەو کۆمەڵایەتی لە کوردستان هەیە ئەو هاوڕێ و خزم و دۆستانە لێرە هەیە بۆ نمونە لە لە بەریتانیا نییە بۆ نمونە با بڵێین ئەگەر تۆ وەرزشێک یان خۆ بە شتێکەوە سەرقاڵ نەکەی لەوێ تووشی دەروونی ئەبی لە وڵاتی بەریتانیا جا من سپاس بۆ خوا تا ئێستا بە هیچ بڵێی ئەزموونی نەخۆشی دەروونی یان هیچ شتێک لەم بابەتەم نەبووە لە بەرەوەی وەرزشم کردووە هەر لە کوردستانیش هەر وەرزشم کردووە جا سوودێکی زۆری هەیە بۆ مێشک چونکە خۆم لە بەشی کۆلێجی وەرزشی خوێندوومە لە بەریتانیا ئەڵێ ئەوەی کە وەرزشەکات دوای وەرزشەکە مێشکی ئیسراحەت ئەکا بێگومان. تێگەی جا وەرزش کردن زۆر گرنگە نەک تەنها freestyle هەر وەرزشێک هەموو بێت یا جۆڵە وەرزشێک. یاری ئاسن بێت یان هەر وەرزشێکی کە بێ زۆر گرنگە بۆ بۆ هەم بۆ مێشک هەم وەکو لەشولارێکی جوان چونکە ئێستا من وەکو ئاماژەم پێیا سێ هەفتەیە لە کوردستانم پێم ناخۆشە کە ناتوانم وەرزش کەم یان ڕاهێنان بکەم بەڵام وەکو ویستم وەکو وتم خزم و دۆستەکانیش گرنگن جار جار سەریان لێ دێیت و ئەویش هەر بۆ مێشک گرنگە ئەشتوانی وەکو لێرە وەرزش. شەو جوڵاوە ئەنجام بەیت و ڕاهێنانی خۆت بکەی لە کاتەکانا بۆ خۆ بتوانی بۆی کە تۆزێ دوور نەکەویتەوە لێی. بەڵێ. شکاندنی ڕیکۆردەکان بە تایبەتی لە گینسا بەڵێ. زۆر جار کارئاسانیت بۆ ئەکا یانی ئەم بڕوانامەیە لەوانەیە دەرفەتێک بێ کۆمەڵە دەرگای کە لە تۆ بکاتەوە. بەڵێ. تا چەند توانیوتە ئەمە بکەیتە دەرفەتێک کە لە کۆمەڵە شوێن دەرگاو بۆ بکرێتەوە تۆ بتوانی لێ بەشدار بیت؟ بەڵێ پێشتریش پرسیارم لێ کراوە لە لە کتێبی گینسەوە بۆ نموونە ڕاستەوخۆ لە لەم بڕوانامەیەوە بۆ نموونە دەعم ناکرێیت بەڵام وەکو خۆ ئاماژەو پێ دەرگایەکە بۆ ئەوەی پەرە زیاتر پەرە بە وەرزشەکە بەی بەڵام وەکو وەرزشوانیش ڕێزت لێ بگیرێ چونکە لە وڵاتی بەریتانیا کتێبی گینس ڕێزێکی زۆری هەیە و با بڵێین زۆربەی نمایشەکانیشم بە بۆنەی ئەم ئەم کتێبی گینسانەوەیە کە بەدەستم هێناوە هەم وەکو وەرزشوان هەم وەکو بڵێی کەسێکی کە بەشداری پاڵەوانێتی کردووە چونکە نمایشکردن جیایە و پاڵەوانێتیش دوو شتی جیاوازن لە freestyle ا هەنێک freestyler حەزیان لە نمایشە هەنێکیان حەزیان لە پاڵەوانێتیە بەڵام من لە نێوانیان حەزم لە هەردووکیانە. لەگەڵ ئەوەی ئەم چەند ساڵە تۆ ئەم وەرزشە ئەنجامەی هیچ کات تووشی پێکان نەبوویت یاخود ئازارت پێ نەگەیشتووە چونکە زۆر جار ئاوەڵ کە دەست پێ ئەکەی تر. بەڵێ زۆر جار تووشی پێکان ئەبی بەڵێ بەڵام وەکو تۆپێ نیە چونکە وەرزشەکە تاکە کەسیە تەنها ئەو کاتەیە کە بەسەر تۆپەکە ئەکەوی یان قاچە بۆ نمونە ئەکەوی بە لایە شتێک ئەو کاتە تووشی پێکان ئەبی یان ئەگەر زۆر ڕاهێنان بکەی زۆر ڕاهێنان کردنیش خراپە ئێستا بۆ نمونە من سێ ڕۆژ ڕاهێنان ئەکەم ڕۆژێک پشوو ئەدەم دوو ڕۆژ ڕاهێنان ئەکەم ڕۆژێک پشوو واتە لە هەفتەکەیا پێنج پێنج ڕۆژ ڕاهێنان ئەکەم چەند ڕاهێنان گرنگە ئەونەش پشوو گرنگە چونکە ئەگەر پشوو نەی لەشت ناگێتەوە بڵێین باری ئاسایی خۆی و و تووشی تووشی پێکانیش ئەبی کە تووشی پێکانیش بووی بۆ ماوەیەکی زۆرتریش ئەبێ وەرزشەکە نەکەی جا باشتر وایە هەمیشە پشوو بەی لە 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 نێوان ڕاهێنانەکانت. زۆر باشە هەستی تۆ چۆن بوو کە بۆ ماوەی چوار جار ناوی تۆ چووە کتێبی گینسەوە ڕیکۆردەکان دەشکان کە ئیستا بینین کۆمەڵێک بڕوانامەیە ناوتە لەگەڵ خۆتا باشە هەستی تۆ چۆن بوو لەو کاتەیە؟ بەڵێ هەموو شتێک کە یکەی سەرەتا هەستێکی زۆر خۆش تێیەتی و ئەوانەی دواتریش کە شکاندومە هەمووی هەستێکی خۆشە بەڵام ئەوەی سەرەتا هەمیشە لە هەموویان باشتر بوو ڕاست. ئێستا بۆ نمونە چوار جار ئەم. ئەم تۆمارم کردووە هەوڵێن بیکەم بەدەی ئینشاڵە لە داهاتووە بەڵام ئەو هەستە یەکەم پێ نایە جا ئێستا زیاتر بیرم ئەخەمە لای پاڵەوانێتەکان حەزەکەم بۆم پاڵەوانی بەریتانیا بۆ نمونە پار ساڵ چوومە یاری کۆتایی دوو جار چوومەتە یاری کۆتایی بەڵام ئێستا ئێشتا نەبوومە پاڵەوانی بەریتانیا جا ئەمەوێ ببم بە یەکەم نەک یەکەم کورد بەڵام یەکەم ئاسیایی کە بڵێن ئاسیایی لە بەریتانیا بێ بە پاڵەوانی بەریتانیا چونکە شتێکی زۆر گرانە. بێگومان. دەستت خۆش بێ بە هیوای ئەوەی کە مادام ئامانجێکت هەیە و تۆ هەوڵی بۆی بە هیوای سەرکەوتن سپاست. بە هیوای بەردەوام بوونێ و ئەوەشی کە زۆر گرنگە جارێ تەمەنێکی زۆر گەنجیشت هەیە ئەتوانی ئەو قۆناغانەی تر ببڕی ئێمە هیوای سەرکەوتنت بۆ خوازین سوپاس بۆی کە ئەمڕۆ لەلای ئێمە ئامادە بووی شانازیە بۆی کە تۆ وەکو کوردێک توانی لە وڵاتی بەڕیتانیا ئەو نازناوە بەری دەستەکانت خۆش بێ کاکە ڕێباز وەکو وەرزشەوانێک بە ئومێدم کەسانی وەکو تۆ هاوتەمەنی تۆ زۆر گرنگی بەن بەم جوڵە وەرزشیە و بەردەوامی بەردەوامی پێ بەن لەبەر ئەوەی تۆ حەز ئەکەی یانی بۆ نمونە حەز ئەکەی لە داهاتووشا ڕیکۆردەکان زیاتر بشکێنی زیاتر بەشداری پاڵەوانێتیەکان بکەی بۆیە جێگەی دەستخۆشیە و دووبارە سوپاس بۆ ئامادەبوونت جێگەی دەستخۆشی دەستەکانت خۆش بێت سوپاس بۆ بەخێرهاتی سوپاس سوپاس بۆ تۆ.